الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله وأصحابه اجمعین ئیمانداران و خواناسانی زۆر بەڕێز لە خزمەت قورئانی پڕ بەرەکەت و بەخششدا بووین کە پەروەردگار فەرمووی وما یستوی الأحیاء ولا الأموات هەرگیز ئەوانەی کەوا زیندوون، ئەوانەی کەوا دەژین، لەگەڵ کەسانێکا کە مردوون وەکو یەک نین. پەروەردگار لە ئایەتەکەدا باسی ئەوەمان بۆ دەکا کە ئەوانەی لە ژیاندان لەگەڵ ئەوانەی کە لە گۆڕدان وەکو یەک نین، بەڵام بە حوکمی ئەوەی ولا الاموات یش دووبارە بۆتەوە، دەتوانین بڵێین ئایەتەکە مانای ئەوەیە ئەوانەی کە لەسەر زەویدا ژیان بەسەر دەبەن هەموویان وەکو یەک نین، ئەوانەش کە لە گۆڕستانەکاندا نێژراون و مردوون ئەوانیش هەموویان وەکو یەک نین. مرۆڤ وەکو تاک، وەکو خێزان، وەکو وڵات و گەل و میللەت هەیە دەژی بە ژیانێکی شایستە بە مرۆڤ، چونکە ئەمانەی هەیە. هەر کەسێک ئەم چوارەی هەبێ ئەوە بەڕاستی ژیانێکی شایستە بە مرۆڤ بەسەر دەبا، جا ئەمە تاکە کەسێکە، ماڵ و خێزانێکە، گەل و میللەتێکە. یەکەمیان ئیمان و خواناسی، دوو ئازادی، سێ ئەمان و سەلامەتی و دووری لە شەڕ و دوژمنایەتی، چوارەم، نان و بژێوی و مووچە و کاری بەردەوام. بەڵام هەیە بەداخەوە هەر زیندووە، بە هەناسەدان، بە خواردن، بە خەوتن، بەڵام ژیانی نییە، هەر زیندووە. ئیسلام دەیەوێ ئەم پەیامی ئیسلامە کە لەلایەن اللە سبحانە وتعالی بە پێغەمبەری خاتەم صلی اللە علیە وسلم هاتووە بۆ من و بۆ تۆی بۆ مرۆڤ بەس پەیامەکە ئەوەیە ئێمە ژیانمان هەبێ نەک هەر زیندوو بین لە قورئاندا الحیات ئەم چەند ساڵەی کە لەسەر زەوی تەمەنت هەیە با ژیانت هەبێ ئەوە الحیاتە بۆ قیامەت ژیانی ڕاستەقینە الحیوان هەیە بەڵام نابێ هەر مەعیشەتت هەبێ هەم مەعیشەت ڕەتکراوەیە لە ئیسلامی ئێمەدا مەعیشەت واتە موچەخۆرێکی چاو لەدەست موچە دێ یان نایە ئەوە وەکو ئەوە وایە کەسێک لە کەسێک دەپرسێت چۆنی ئەڵێ وەڵا ماوین کاکە ماوین هیچ نییە چۆن ماوی گرنگە بەخوا خەڵکێک هەیە بە هەناسەدان و بە خواردن و بە خەوتن چاڵانێکی بەڕێ کردووە بەڵام هەموو سەعاتێکی ژیانی مردنێکە چونکە نە ئیمان و خواناسیەکەی تەواوە نە ئازادی و سەربەخۆیی هەیە نە ئەمان و سەلامەتی هەیە نە نان و بژێویەکەی بەردەوامە و موچەکەی لە کاتی خۆیدا دێ ئەمانە بەس زیندوون ئیسلام دەفەرموێت تۆ با ژیانت هەبێ ژیانێک شایستە بە مرۆڤ نەک هەر زیندوو بوون. بە تایبەتی ئازادی. وتاری ئەم جارەم لەگەڵ جەنابتاندا باسی ئەوەیە تۆ ئازادی یان کۆیلەی؟ ئازادی زۆر لە نانیش گرنگترە. بەڵگەمان قورئانە. لە سوڕەتی البلد لە ئایەتی سێنزە بۆ شانزەدا پەروەردگار دەفەرمێ، فلا اقتحم العقبە وما ادراک ما العقبە فک رقبە او اطعام فی یوم ذی مسغبە یتیما ذا مقربە او مسکینا ذا متربە ئەو لەمپەرەی هەرکەسێک بیبڕێ و سەرکەوتوو بێ بە ئاوات گەیشتووە بەڕاستی موسوڵمانە بەڕاستی مرۆڤە بەڕاستی گەیشتۆتە لوتکەی خزمەتگوزاری ئەویش ئەوەیە فک رقبە ئەویش ئەوەیە بتوانی کەسێک لە کۆیلایەتی ڕزگارکەی گەردنێک لە کۆیلایەتی ڕزگارکەی ئەو تەوقەی خراوەتە گەردنی کەسێکەوە کراوە بە کۆیلە بەهۆی تێکۆشانی تۆوە خەڵک لە کۆیلایەتی ڕزگار بێ ئەوە خاڵی یەکەم او اطعام فی یوم ذی مسغبە، لە کاتی گرانی و قاتوقڕی و برسێتی و نەداریدا خەڵکی تێرکەی، بە تایبەت او مس او یتیما یتیما ذا مقربە، ئەگەر منداڵێکی بێ باوکی خزم و کەسوکاری خۆت بێ. دەستی نازداری بەسەرا بێنی و نەهێڵی بێ ناز بێ لای خوا زۆر گەورەیە. ئەو مسکینا ذا متربە، ئەو هەژارەی کە لە خۆڵا گلاوە، یەعنی لەم ئەرز و ئاسمانەیا خانوویەکی نییە، ماڵێکی نییە، ئەنوایەکی نییە، پیشەیەکی نییە، لەگەڵ خۆڵا تێکەڵاو بووە، ذا متربە، ماڵەکەی سەر ئەو خاک و خۆڵەیە، ئەینا ماڵێکی وەکو من و تۆی نییە، هەر کەسێ ئاوڕ لەو هەژارانە بداتەوە، لەو خاک و خۆڵە دەریان بێنێ و ژیانێکی شایستەیان بۆ دابین کا، بەڕاستی زاڵ بووە بەسەر لەمپەرەکاندا. جا دیقەتی وردییەکانی قورئان بدەن بەڕێزان، پێش باسکردنی ئەو اطعام فی یوم ذی مسغبە، کەسێک لە ئەو پەڕی برسێتی و تەنگانە و نەبوونی و نەداریدایە، تۆ دەستی یارمەتی بۆ درێژکەی و تێری کەی، نەهێڵی بەهۆی برسێتیەوە دینەکەی لەدەستدا، ئابڕووەکەی لەدەستدا، کەرامەتی لەدەستدا. ئەو مناڵانەی کە هەتیون و ئێوارە باوکێکی بە سۆز نیە بڕوا دەستیان بەسەرا بێنێ تۆ ناهێڵی بێ باوکیان پێوە دیار بێ. ئەو هەژارەی کە لەگەڵ خۆڵا تێکەڵاو بووە بە ڕەحمەتی خوای پەروەردگار بە ماڵە ڕەحمەتەکەت ئاوڕی خێری لێ دەدەیەوە. پێش ئەوانە ئەمانە زۆر گرنگن لەوانە گرنگتر فک رقبە ئازادکردنی مرۆڤێکە لە کۆیلایەتی کەواتە ئازادی لە نانی سەر برسیەتی گەورەترە بۆ کەسێک کە بە ئیمان بێ کە ویژدانی زیندوو بێ کە کەرامەتی نەڕوشابێ کە هەست بە مرۆڤ بوونی خۆی بکا. بە چی ئازاد دەبی و نابی بە کۆیلە؟ ئەم خاڵانە با هەر یەکێک لە ئێمە سەیری خۆی کا. بەڕێزان کۆیلە هەر فڵان و فڵانی ئەم سەردەمە نییە. ئەگەر من و تۆ خوانەخواستە ئەم خاڵانەمان تێدا نەبێ ئەوە دەبین بە کۆیلە. ئەگەر دەتەوێ ئازاد بی، بەڵێ هەموومان دەڵێین با ئازاد بین، ئاگات لەم خاڵانە بێ. یەکەم، ئیمان و خواناسی بە ئەندازەی بەندایەتی کردنت بۆ خوای گەورە زیاتر ئازادی. چەندە لە بەندایەتی خوا دوور کەویتەوە ئەبیتە بەندەی شتێکی تر. مەرج نییە ئەو شتەی تۆ دەبی بە بەندەی سوژدەی بۆ بەری. چونکە هەر شتێک کە زیاد لە حەد هۆگری بووی ئەوە تۆ بەندەی ئەوی. بڕواتان هەبێ خەڵکانێکمان هەیە بەندە و کۆیلەی پلە و پۆستە. لە پێناوی ئەوەدا کە پۆستەکەی لە دەست نەدا، هەمیشە دەست لە سەر سنگ و بەڵێ قوربانیەتی. هەر ئاوا دەچەمێتەوە بۆ مرۆڤێکی وەکو خۆی، دەست لە سەر چاو بەڵێ گەورەم بەس بۆی فەسڵی نەکەن. کەواتە تۆ کۆیلەی ئەو پۆست و پلەیەی بەس لە پێناوی لە دەست نەدانیدا ئامادەی هەموو کەرامەتی خۆت بڕوشێنی و بیخەیتە ژێر پێتەوە بەداخەوە هەیە کۆیلەی ماڵ و سامانە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی تعس عبد الدینار تعس عبد الدرهم هەیە عەبدی دینارە هەیە عەبدی دۆلارە هەیە عەبدی زێڕ و زیوە هەیە عەبدی داب و نەریتە داب و نەریتی لێ بۆتە دین بەداخەوە ئەڵێی خوا وا دەفەرمێ ئەڵێ وەڵایی ئێمە هەروا عادەتمان پێوە گرتووە ئەڵێی بە شەریعەتی خوای پەروەردگار میراتی باوک و دایکێکی کۆچکردوو ئاوا تەوزیع دەکرێت، دەبێ بەشی کچەکانیشی تێدا بێ وەکو کوڕەکان، کوڕەکان جیاوازیان نەکرێ. ئەڵێ داب و نەریتی ئێمە فێر نەبووین لە باب و باپیرانمانەوە کچ میراتی بەرکەوێ. داب و نەریتەکەی لێ بۆتە دین. کەواتە تۆ لە جیاتی عەبدی خوای پەروەردگار بی بووی بە عەبدی داب و نەریتێکی سەقەت. بە ئیمان ڕوحت ئازاد دەبێ. ئەو کەسانەی کە ئیمانداری ڕاستەقینەن، دوژمن بەس دەتوانێت دەست بەسەر جەستەیاندا بگرێت، ناتوانێت لەگەڵ ڕوحەکەیاندا حیچ بکات، دەستەوستانە بەرامبەریان. بۆیە ئیمامی ئەبوبەکر تەنها جەستەی بیلالی حەبەشی کڕی و ئازادی کرد. ئەینا بیلال کاتێک کەوا ئومەییە بەردە گەورەکانی دەخستە سەر سنگی و لە ژێر ئازارا هاواری دەکرد ئەحەد ئەحەد ئەو کاتە ئازاد بووبوو. ئەو کاتە ئازاد بووبوو بە وشەی اللە احد، ئیمامی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ تەنها جەستەی بیلالی حەبەشی ئازاد کرد ئەینا ڕوحەکەی بە ئیمان ئازاد بووبوو. کەواتە خاڵی یەکەم ئەگەر دەتەوێ مرۆڤێکی ئازاد بی ئاگات لە ئیمانەکەت بێ. ئەمڕۆ خەڵکێک بە بەرنامە لە هەموو جیهاندا دەیانەوێ خەڵک لە دین دوورخەنەوە. کاکە ئەسڵی بابەتەکە ئەوەیە کە خەڵک دەیانەوێت بێ دین بێ بۆ ئەوەی کۆیلەی خۆیان بێ چونکە ئینسانی ئیمانداری ڕاستەقینە من ئیمانداری ڕاست دەڵێم کاکە هەرەوە نا کە هاتۆتە مزگەوت کە وەکو جەنابتان الحمدللە لە دین حاڵی بووە قەت نابێ بە کۆیلەی کەس. ئەو سەرەی بە حەقیقەت و بەڕاستی بۆ اللە نەوی بووبێ و سوزدەی بردبێ بۆ هیچ کەسێکی تر سەر نزم ناکاتەوە. دووەمیان، زەوت نەکردنی مافی کەس، زەرەر نەدان لە کەس. ئەگەر دەتەوێ کەسێکی ئازاد بی و کۆیلە نەبی، ئاگات لێبێ لە ژیانتا ماڵی کەس زەوت مەکە، حەقی کەس پێشێل مەکە، زەرەر لە هیچ کەسێک مەدە. چونکە ئەو کاتە تۆ ئازادی، بۆ؟ بێ منەت دەژی، منەتت بە کەس نییە، خراپەت بۆ کەس نەبووە، بێ ترس دەژی، چونکە خراپەت بۆ کەس نییە و مافی کەست لا نییە و ئازاری کەست نەداوە، الحمدللە بەبێ ترس لەسەر زەویدا دەگەڕێی. ئارام دەخەوی شەوانە ویژدانت ئارامە لە قیامەتیشا حیسابت ئاسانە چونکە خوا لە حەقەکانی خۆی لێت دەبورێ بەڵام لە حەقی خەڵک لێت نابورێ سوپاس بۆ خوا تۆ مافی خەڵکت لا نیە وەڵاهی وریا نەبی بە یەک کۆمێنتی ناشرین کە لەسەر کەسێک دەینوسی بە ئەندازەی ئەو کۆمیتە ئەو کۆمێنتە ناشیرنە لە ئازادیت کەم دەبێتەوە ئەها بزانە هەر کۆمێنتێک کە بە ناشرینی بۆ کەسێکی دەنووسی بە ئەندازەی ئەوە لە ئازادی تۆ کەم بۆوە ترسێک چوە دڵتەوە بەخوا مەسئولی دز و گەندەڵ چەندە پۆستەکەی لەم وڵاتەدا باڵا بێ ئازاد نییە ئازاد نییە ئەو دز و گەندەڵە ئەوەتانە لە ترسانا جامی سەیارەکانی ڕەش کردووە وەکو دڵی ڕەشی ئەڵێ ئەی میللەت ڕووم نایە لە جامی سەیارەکەشەوە چاوم پێتان بکەوێ و چاوتان پێم بکەوێ ئەوەندەم غەش و خیانەت لێکردوون. ناوێرێ بەبێ حەرەس و حیمایە و کاروانی ئوتومبیلی زۆر وەکو ئەو خەڵکە بڕوا بە ڕێگادا، بڕوا لە بازاڕا چایەک بخواتەوە و نانێک بخوا و شتێک بە دەستی خۆی بکڕێ، چونکە لە خۆی دڵنیا نیە و متمانەی بە میللەتەکەی خۆشی نیە. تخوا وا ئازادە؟ ئازاد من و تۆین الحمدللە کە ماڵی کەسمان لا نیە، کە بە ئازادی دەتوانین قسە بکەین و بڵێین بە فەزڵی خوای پەروەردگار تا ئێستا دیناری کەسێکمان لا نییە، ئازاری کەسێکمان نەداوە، مافمان پێشێل نەکردووە، ئەی لە فەزڵی خوا بە زیاد بێ، ئا ئەمە ئازادییە. دووەمیان، سێیەمیان، کەسێکی دڵ پڕ لە ئیخلاص بە، چونکە هەرچی کردت بۆ خوا بوو، بێمنەتی لە ڕازیبوونی ئەم و ئەو، نابیە کۆیلەی خەڵک، ان اجری الا علی رب العالمین شیعاری پێغەمبەران بوو سەلامی خوایان لەسەر بێ لا نرید منکم جزاء ولا شکورا هەر چاکەیەکمان کردبێ لە پێناوی ئەوە نەبووە خەڵک سوپاسمان بکا یان ستایشمان بکا یان بە باڵامانا هەڵبڵێ یان پاداشتی مادی و مەعنەویمان بداتەوە. ئەمڕۆ خەڵک هەیە خۆی سوک و ڕیسوا دەکا لە سۆشیال میدیایەکا بۆ لایک و کۆمێنتێک هەر حەیای خۆی دەبا ئەخۆ خەڵکێک دەبینی حیچ فەنێکی تێدا نیە خۆی سوک و ڕیسوا دەکا بەس بۆ ئەوەی خەڵک لایک و کۆمێنتی بۆ بکا ئەدا جوێنیشی پێ بدا هەر پێی خۆشە بەس ناوی دەرکەوێ بەڵام موسای ئازاد، فسقی لهما ثم تولی الی الظل، موسا هەرچەند لە دەستی ستەمکاری فیرعەون ڕای کردبوو، ئاوارە و دەربەدەر بوو، بەڵام دەروونی ئازاد بوو، یارمەتی دوو کچێک دوو کچ دەدا کە مەڕەکانیان وەکو پێویست پێ ئاو نادرێ لەبەر خەڵکی زۆر و بێویژدان، باوکیشیان پیرێکی بەساڵاچووە، مەڕەکەیان بۆ ئاو دەدا و پاشان پشتیان تێدەکا و دەچێتە ژێر سێبەرەکەوە، ثم تولى، ئیشی من بۆ خوایە، پێویستیم بەوە نییە چاوەڕێ بکەم تەنانەت سوپاسێکیشم لێ بکەن. بۆیە خاڵی سێیەم، ئەگەر دەتەوێ ئازاد بی و کۆیلە نەبی، هەرچی کردت تەنها با لە پێناوی ڕەزامەندی خوادا بێ. چوارەمیان خۆپەرست مەبە، هەرکەسێک بەردەوام بەس خۆی ببینێ و چاوی کەسی تر نەبینێ ئەبێتە کۆیلە، ئەوانەی ئازادن بۆیە ئازادن بەردەوام مەسڵەحەتی خەڵکیشیان دەوێ، خۆتت خۆش بوێ بەڵام خۆپەرست مەبە. ئەڵێن لە وڵاتانی عەرەبی دا، لەم وڵاتە دواکەوتوانەی وڵاتانی عەرەبی دا، هەر لە بنەڕەتییەوە یان پێش ئەوە لە باخچەی ساوایانەوە مناڵ یاری پێ دەکەن. نۆ کورسی دادەنێن، نۆ کورسی منداڵان، دە منداڵیش لێرە ڕیز دەکەن. ئەڵێن ئێوە دە کەسن، ئەم کورسیانەش نۆن. هەر کەسێک ڕای کرد و زوو کورسی خۆی گرت، ئەوە باشە. لەم دە مناڵە نۆتان کورسیتان بەردەکەوێ ئەوەی زوو نەیتوانی کورسی خۆی بگرێ ئەوە دۆڕاوە. ئەوە یەکەمجار مناڵێک دۆڕا. جاری دووەم کورسیەکی تر لادەبەن، ئەمجارە هەشت کەس جێگا دەگرن و دانەیەک دۆڕا، حەتا ئاخر یەک کەس دەمێنێتەوە کە پاڵەوانە و براوەیە. چاو لێ لەوێوە مناڵەکانی جیهانی ئیسلام بە پەروەردەی سەقەت و دوور لە ئیسلامەتی ڕاستەقینە فێری ئەوە دەکرێن لە یاری منداڵانەوە گرنگ ئەوەیە من کورسیەکەم بەرکەوێ ئیتر پاڵ بە تۆوە دەنێم تۆ چاو بە فرمێسک دەبی تۆ دەدۆڕێی گرنگ نیە بەڵام وڵاتێکی وەکو یابان هەمان یاری بە منداڵەکانیان دەکەن لە باخچەی ساوایان و بنەڕەتی بەڵام بە جۆرێکی تر هەر نۆ کورسیە هەمان یاریە هەر دە منداڵە پێیان دەڵێن ئەو کورسیانە نۆن ئێوە ژمارەتان دەیە دە زیاترە لە نۆ مناڵەکان ئەڵێن بەڵێ ڕاستە ئەڵێن هەر کەسێک لەو نۆ کورسیە جێگای بەر نەکەوت هەمووتان دۆڕاون بۆیە هەر مناڵەی دەستی کەسێک دەگرێت دەڵێ وەرە دوو کەس لەسەر کورسیەک دادەنیشین بۆ ئەوەی جێگەی هەموومان ببێتەوە چونکە برا بردنەوەی من بەهۆی ئەوەیە تۆ بێ جێگا نەبی سەیری ئەم پەروەردە جوانە ئاخر بۆیە یابان یابانە و وڵاتێکی دواکەوتوی عەرەبیش ئاوایە ئەو ئەسڵە ئیسلامەکە جێبەجێ دەکا ئەگەر بڕوا و ئیمانداریش نەبێ بەڵام تۆ بە حساب قورئانەکەت بەرز کردۆتەوە بەڵام بە پێچەوانەی نەسی قورئانەکەوە کار دەکەی چونکە قورئانی ئێمە پەروەردە یابانیەکە پەسند دەکا ویؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصە ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون لە سوڕەتی الحشر ئایەتی نۆ دا باسی سەری ساڵی کۆچیمان بۆ دەکا دەفەرمێ موسڵمانانی مەدینەیی پشتیوانەکان ئەوەندە خەڵکی مەدی مەککەیان خۆش دەویست نەیان دەگوت ئەمانە بارن لەسەر شانی ئێمە ئەمانە هاتوون دەبێ ماڵ و موڵکیان لەگەڵ بەش کەین خانوویان بۆ چۆڵ کەین لە بازاڕا هاوبەشمان بن نا زۆریان خۆش دەویستن نەک هەر یارمەتیان دەدان فەزڵیان دەدان بەسەر خۆیاندا کابرا ئەیگوت بەخوا ئەگەر تۆ نانت نەبێ من نانەکەم پێ ناخورێ ئەگەر کێڵگەیەکم هەبێ ئەبێ نیوەی بۆ تۆ بێ بەڵکو بەشە چاکەکەی با بۆ تۆ بێ چونکە من شتێکم هەیە تۆ دەربەدەر و ئاوارەی یوثرون علی انفسهم تۆ فەزڵت هەیە بەسەر منەوە کەواتە قاعیدەی هەر خۆم هەر خۆم هی خۆم دەخۆم هی تۆش دەخۆم ئەمە هی جاهیلیەتە ئێستا پەروەردەی منداڵان لە ڕەوزە و بنەڕەتیەوە لە یاری منداڵاندا ئەها دەبێ یەک پاڵەوان بمێنێتەوە ئەوە لە ئەوێوە ئێمە سەقەتین لە ئەوێوە کوردستانیشمان هەمان پەروەردەی هەیە یاریەکە بزانین داخۆ کێ بەتەنها پاڵەوان دەمێنێتەوە نە با وەکو پەروەردەی یابانی بین کاکە سیستمی سویدی و یابانی بۆ خوێندن بۆ من مەهێنە ئەو پەروەردە ئیسلامیەکەیە کە ئەو جێبەجێی کردووە بڵێ بردنەوەی ئەم منداڵانە بە هەموومان بەیەکەوە براوەین دۆڕانمان ئەوەیە کە یەکێکمان بدۆڕێین یەکمان غەمبار بووین بێ کورسی بووین بێ جێگا بووین هەموومان دۆڕاوین ئەگەر هەموومان بەیەکەوە خۆشحاڵ بووین و هەموومان جێگامان بۆوە ئەمجا هەموومان براوەین. بۆ ئەوەی باڵەخانەیەکی بەرز بەرهەم بێنی دوو ڕێگات لەبەرە، یەکەم، هەرچی باڵەخانەی خەڵکە بیڕوخێنی، چونکە ئەو کاتە هەمووی لە زەویدایە ئی تۆ یەک قاتیش بێ هەر بەرزە، بۆیە هەوڵ دەدەی هەرچی باڵەخانەی خەڵکە با بڕوخێ. دووەمیان خۆت هەوڵ بدە باڵەخانەکەت با لە باڵەخانەی خەڵک بەرزتر بێ، ئەمەیان دروستە. خانووی تۆ تێک نادەم، با ئازا بم و بە پارەی حەڵاڵ و بە نەخشەی جوانتر لە تۆ باڵەخانەکەی من بەرزتر بێ. فاتقوا اللە ما استطعتم واسمعوا وأطیعوا وأنفقوا خیرا لأنفسکم ومن یوق شح نفسه فأولئک هم المفلحون چاو لێ ئایەتەکە دووبارە بۆوە ومن یوق ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون سورەتی التغابن ئایەتی شانزە پەروەردگار دەفەرمێ فاتقوا اللە ما استطعتم حتا بۆتان دەکرێ تەقوای خواتان هەبێ تا بۆت دەکرێ و لە تواناتدایە هەڵەیە بڵێی ئەوەندەی توانیت نا حەتا بۆت دەکرێ ئەوە تەرجومە ئەسڵەکەی کوردەکەیەتی حەتا بۆتان دەکرێ ئەوەی ئەمری پەروەردگارە جێبەجێی کە ئەوەی نەهی لێکردوە خۆتی لێ بپارێزە سەرکەوتوو دەبی واسمعوا وأطیعوا بۆ اللە سبحانە وتعالی گوێویستی فەرمانەکەی بەو جێبەجێی کە بەڵام بۆ خەڵک واسمعوا ئەمجا وأطیعوا کاکە گوێ لە قسە ڕابگرە، تێی بگە، ئەمجا چەپڵە لێدە، ئەمجا گوێ ڕایەڵ بە، ئەمجا بڵێ بە سەر چاو، ئەمجا بەڵێ بەڵێ قوربان، واسمعوا، تۆ جارێ گوێت دامەخە، گوێ بگرە بزانە ئەم قسەیە بە کەڵک دێ؟ بزانە ئەم قسەیە بەرژەوەندی دنیا و قیامەتی تۆ و خەڵکی تێدایە؟ ئایا فەرمانی پەروەردگاری لەسەرە و پێی ڕازیە و پێغەمبەر صلی اللە علیە وسلم پێی ڕازیە؟ واسمعوا ئەمجا وأطیعوا وأنفقوا خیرا لأنفسکم بەخشندە بە، بەخیل مەبە، هەر خۆت مەبینە، چونکە گەر هەر خۆپەرست بی دەبی بە کۆیلە. زۆر مافی خۆتە خۆتت خۆش بوێ، چاکەی خۆتت بوێ، قازانجی خۆتت بوێ، بەڵام لەسەر حیسابی خەڵک نا. بەڵام لەسەر حیسابی ئەوە نا خۆزگە من هەم بێ و خەڵک برسی بێ. خۆزگە من کۆشکەکەم بەرز بێ و خەڵک لە کەلاوەدا بێ. خۆزگە من مووچەکەم باڵا بێ و خەڵک بە سێ مانگ مووچەیەک وەرنەگرێ. ئەمە تۆ کۆیلەی نەفسی خۆتی. ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون پەروەردگار فەرمووی هەر کەسێک بەربەرەکانی لەگەڵ ئا ئەم نەفسەی ناو ناخت بکا کە هەمیشە هانت دەدا بۆ خۆپەرستی بەسەریا زاڵ بووی بە بوونی خەڵک خۆشحاڵ بووی وەکو پەروەردە یابانیەکە کە ئەسڵەکەی ئیسلامیە وتت هەموومان دەبێ بەیەکەوە براوە بین ئەینا هەموومان بەیەکەوە دۆڕاوین ئەوانە مفلحون ئەوانە سەرفرازن بۆیە دەکرێت جەنابت سەرکەوتوو بی لە ژیانا بۆ نمونە کەسی وا هەیە ناجیحە سەرکەوتووە لە ژیاندا بە ماڵی حەرام بە ماڵی ئەو میللەتە بە دزی و فزی بە تەزویر بە غەش بە خیانەت بە هێنانی کەلوپەلی عادی لە دەرەوەی وڵات بۆ ناوەی وڵاتەکەی خۆت بە خواردنی بەسەرچوو و دەرمانی بەسەرچوو فرۆشتن بەو میللەتە هەژارە داماوە بە دەست بڕینی کەسێک کە دێتە نووسینگەکەت بۆ خانوویەک، بۆ زەوییەک، بۆ ئۆتۆمبیلێک، کە دەزانی دڵی پاکە و متمانەی پێتە و نەشارەزای بازاڕە چۆن دەستی دەبڕی و ماڵوێرانی دەکەی. ڕەنگە تۆ دەوڵەمەند بی بۆ ماوەیەک، ئەڵێن فڵانکەس سەرکەوتوو بوو لە پارە پەیدا کردنا، بەڵام یەقینت هەبێ سەرفراز نی. سەرفراز نی، قەت دڵت خۆش نابێ، قەت مورتاح نابی، قەت سەرک ئاسوودە نابی. بۆیە بانگی ئیسلامی ئێمە نافەرمێ حی علی الفلاح حی علی النجاح بانگی ئیسلامی بۆ نوێژ پێمان دەڵێ چی حی علی الفلاح خەڵکینە وریا بن هەوڵی بەدەستهێنانی سەرفرازی بدەن ئەینا هەر سەرکەوتن بە هەر شێوازێ سەرکەوی هیچ نییە نەجاح هیچ نییە فەلاح گرنگە ئەها ئێمە بانگەکەمان چ دروشمێکی گەورەیە ڕۆژی پێنج جار بە بیرمان دەخاتەوە سەرفراز ئەو کەسەیە بەسەر نەفسی خۆیا زاڵە من کاتێک براوەم کە تۆی براشم لەگەڵما براوە بی. بەخوا دۆڕاوم ئەگەر من خۆشحاڵ بم و تۆ برسی بی لە ماڵەکەی خۆتا. ئەمە پەروەردە دینیەکەیە. بەخوا ئەم بانگە خەڵک لێ ئاگا نە بانگدەرەکەی دەزانێ مانای چیە و نە خەڵکەکە کە گوێی لێیەتی. ئەینا حی علی الفلاح مان هەیە نەک حی علی النجاح. ئەمڕۆ بۆیە خەڵک فەوتاوە ئەڵێ بەس سەرکەوتوو بی. ناوەڵا کاکە گیان گرنگ ئەوەیە سەرفراز بی سەرفراز ئەوەیە بەسەر ناخی خۆی و دەرونی خۆیا زاڵە و خۆپەرست نیە ئەوە ئازادە پێنجەم لە جیاتی خەم و خەفەت و کەم و کوڕیەکانت بژمێری خەڵاتەکانی خوا بێنە بەرچاوت شوکری بکە ئەو کاتە تۆ ئازادی چونکە هەست دەکەی بەرزی بڵندی دەوڵەمەندی ئیتر چاو لەدەستی کەس نابی یەعنی کۆیلەی کەس نی. شەشەم، ماستاوچی کەس مەبە، پشتی حەق بگرە و بە حورمەتەوە ڕێگری لە خراپە بکە. کەسێکی باینجانی مەبە، ئەزانن باینجانی چییە؟ ئەڵێن کاتی خۆی پاشایەک هەبوو، سەرۆکێک هەبوو، دەسەڵاتدارێک هەبوو. بە یەکێک لە کەسەکانی دەربار و خزمەتکاری پاشا وتی، ئەزانی حەزم لە باینجانە؟ کابرا هەر نەیگوت بۆ، یەکسەر وتی قوربان تەواوە، جەنابت خواردنێکت هەڵبژاردووە شای خواردنەکانە، لحم بلا شحم، بەخوا ئەمە گۆشتە بەبێ چەوری، سمک بلا حسک، ئەمە ماسییە و بەس دڕکەکەی لێ لاچووە و ئازارت نادا، هەر بەرەکەتی خوایە. بەڵام پاشا وتی بەوەی نیە حەزم لێیەتی، ڕۆژێک خواردم سکم پێی ئاوسا. کابرای دەربار و ماستاوچی وتی نەفرەتی خوا لە باینجان بێ قوربان ئەوە کەی خواردنە ئەڵێی قوڕە لە سکی ئینسانا دەمێنێتەوە ئازارت دەدا. پاشا پێکەنی وتی باشە تۆ ئێستاکانە دەتگوت گۆشتی بێ چەوری و ماسی بێ دڕکە کەچی حەل لە دوای قسەکەی من نەفرەتت لێکرد وتی قوربان من خزمەتکاری جەنابتم من خزمەتکاری باینجان نیم تۆ چی بڵێی من ئەوە دەڵێم. ئا ئەمانە دنیایان وێران کردوە بەڕێزان کە نابیستێ بابەتەکە چیە ئەڵێ تۆ چی بڵێی ئەوە ڕاستە ئەمانە کۆیلەن لە ناکۆکی میسر و سوریادا جەمال عەبدولناسر لە ئەنجومەنی نوێنەرانی میسر وتاری بۆ خەڵک دەخ بۆ نوێنەرانی میللەت دەخوێندەوە وتی گەلە کەشتیەکم ڕەوانە کردوە بەرەو سوریا هەموو ئەنجومەنی نوێنەران کردیان بە چەپڵە ڕێزانێکی بەقوەت چەپڵەکانیان سارد نەبووبۆوە، جەمال عەبدولناسر وتی، بەڵام بڕیارم دا فەرمانم کرد بکشێنەوە لەبەر یەکگرتوویی عەرەب، ئەمجارە چەپڵەیەشکەی بەقوەتتریان لێدا. یەعنی گرنگ ئەوەیە تۆ قسە بکەی، ئیتر ئێمە گوێمان داخراوە بابەتەکە باسی چییە. دەبوایە پەرلەمانتار لە سەرۆکی وڵات بپرسێتەوە، نەک پەرلەمانتار چەپڵە لێدەری سەرۆکی حکومەتەکە بێ. ئا ئەمە کۆیلایەتیە بەڕێزان. کاربەدەستی بەخواکراو لە ئەستۆی چواردەوردایە، کە ماستاوی بۆ دەکەن، چەپڵەی بۆ لێدەدەن، قسەی خێری بە دڵ و دەروونێکی خاوێن و نەسیحەت نەک فەزیحەت و بۆ ئامانجی ئاوەدانی و خۆشبەختیی گەل و میللەت نەک ڕووخاندن و خۆدەرخستن. ئەم بابەتە بە وردی گوێ لێبگرن. ئەو کەسەی کە قسە بۆ دەسەڵات دەکا ئەبێ نێتی نەسیحەتی هەبێ نەک ئابڕوبردنی کاربەدەست ئەمە پەیامی ئیسلامە ئەبێ نێتی ئەوە بێ من کە ڕەخنە لەم دەسەڵاتە گەندەڵە دەگرم بەخوا لە ناخی دڵەوە حەزەکەم وڵاتەکەم ئاوەدان بێ میللەتەکەم خۆشبەخت بێ نەک بۆ ڕوخاندنی ئەوەی هەشمانە لە دەستی دەین و کابرا بۆیە ڕەخنە دەگرێ خۆی بناسێنێ خۆی دەرخا خۆی بەرێتە پێشەوە ئەمان خراپە ئەوانەی کە دەبنە دەسەڵاتداری خۆبەخوازان نعوذ باللە هەموو خەتای چواردەورەکەیانە، ئەم ماستاوچی و کۆیلەیە ئەوەندەی بە باڵادا هەڵدەڵێ ناهێڵێ خەڵکێکیش کە قسەیەکی خێر و جوانی هەیە بە جوانی بیگەیەنێ. هەر لەسەر ئەم بنەمایەیە کە پەرلەمان داندراوە، بەڵام خۆزگە دەسەڵاتی پەرلەمان بێدەنگ بەو سەلامەتە بوایە هێشتا باشتر بوو کابرا لە بەرلەمانا دانیشێ بێدەنگ بێ و سەلامەت بێ، نەک لەسەر بنەمای ماستاو بکە و دەستکەوت چنگ دەخەیت. بەڕاستی بەداخەوە پەرلەمانتار نوێنەری حیزب بێ نەک میللەت. پەرلەمانتار لە جیاتی حکومەت موحاسەبە بکا و لێپرسینەوە لەگەڵ کاربەدەستان و وەزیرەکان بکا، حیزبەکەی لێپرسینەوە لەگەڵ پەرلەمانتارەکە بکا و ئەو پێی بڵێ دەنگ بدە یان دەنگ مەدە، دەست بەرز کەوە یان دەنگ بەرز مەکەوە. ئیتر میللەت لە قازانجێتی یان نا ئەمە گرنگ نییە. بەڕاستی ئەمانە کارەساتن. بەڕاستی ئەمانە کۆیلایەتی لە وڵاتا دروست دەکەن، ئەبوایە ئێمە میللەتێکی ئازاد و ئازادیخواز بووینایە. ئەمەیە ئازادی. کاکە ئازادی بریتی نییە لە ڕووتکردنەوەی ئافرەتەکان. ئازادی بریتی نییە لەوەی کەوا لەسەر جادەکانا عەرەق بخورێتەوە. ئازادی بریتی نییە لەوەی گەنجێک هەموو ژیانی خەریکی فەیسبووک و شەڕەجوێن و لایک و کۆمێنت بێ، نەفیری نە فێری پیشەیەک دەبێ، نە دەتوانێ کار و کەسابەتێک بکا، نە شەو زوو دەخەوێ و بەیانی پەلاماری کارێکی شەرەفمەندانە دا و گیرفانی پڕ کا و خێزانێک پێکەوە نێو دڵی دایک و باوکی خۆش کا. بڕواتان هەبێ مەترسی لەسەر وڵاتمان هەیە ئەزیزان. ئەم بەڕەڵڵا و بێدینیەی کە کاربەدەستانی وڵاتمان پشتیوانی لێدەکەن گوایە ئازادیە، هەندێ ڕێکخراویش بانگەشەی بۆ دەکەن و دەعمی دەکەن و پارەی لە وڵاتانەوە بۆ دێنن، ئەوە کاولکردنە، ئەوە بە کۆیلەکردنە. بڕواتان هەبێ ئەو گەنجانە کە شەو تا بەیانی لەسەر فەیسبووک و کۆمێنت و لایک و بێکار و کەسابەتن، خەریکی شەڕەجوێن و پیاوی ئەم و ئەون بە پارەیەکی کەم کە ئینسان شەرم دەکا بەوەندە خۆی بفرۆشێ، وەڵاهی دایک و باوکیان بمرێ کەس نێ بەخێویان کا بڕواتان هەبێ دەکەونە سەر جادە ئەبێ شەڵتەریان بۆ بکرێتەوە حکومەت بەخێویان کا ئێمە مەترسیەکان دەبینین کاکە بۆ لە وتارەکانی هەینی دەترسن بۆ لە وتاری مینبەر دەترسن ئەمە قسەی دڵسۆزانەیە ئەو کۆمەڵە گەنجەی کە وردە وردە ئاوا پێیان دەگەیەنن کە لە دین دوورت خستەوە دەیکەی بە کۆیلە کە کۆیلە بوو وڵاتەکەت وێران دەبێ دوای هەر ئەو حکومەتە هەڵدەوەشێنێ دوای بە پارەیەکی زۆر کەم بۆ بژێوی ڕۆژێک بۆ بەدەستهێنانی حەپ و تریاکێک خۆی دەفرۆشێ بەملاولا و جاسوسی دەکا هیوا هەیە لە سجنەکانە دانی بەوەدا ناوە جاسوسی وڵاتێک بووە ئەوەندە پارەکەی کەمە ئینسان شەرم دەکا هەر ناوی بێنێ بەڵام چونکە فێری کەسابەت نەبوو تۆ بەناوی ئازادیەوە بەڕەڵات کرد ئازادی ئەوەیە کە کەسانێک دروست کەی، نوێنەرانێک دروست کەی کە دەست بخاتە چاوی حکومەتەوە و کەموکوڕیەکانی بخاتە بەر چاو و دڵسۆزانە بۆ بنیادنان نەک ڕووخاندن. بۆ خۆدەرخستن نا، ئێستا پەرلەمانتاری واشمان هەیە فاش و فیش دەکا و هات و هاوار دەکا، بەخوا دڵسۆز نییە، بەخوا ئەوەیە دەیەوێ خۆی دەرخا، یانی کاری بێ دەنگی جوان ناکا لە قازانجی میللەت، لەوانەیە گەڕ و گفێک بکا، بەڵام لە دواییدا دەستیان لە مل دەکاتەوە و دوای دانیشتنەکان و لابردنی کامیراکان هەمان برادەری جارانە، هیچی بۆ میللەتەکە نەکرد، با نێتەکەت بۆ خوا بێ ئەمجا ئازاد دەبی. ڕاوێژکاری ئابووری لە وەزارەتی دارایی و ئابووری چەندەها ڕێگا نیشانی حکومەت دەدا بۆ ئەوەی باج لە هاوڵاتیان وەرگرێ و باجەکانیان لەسەر زیاد کا کە خۆشی لە دڵەوە دەزانێ بەخوا ئەمە ستەمە لەو میللەتە دەکرێ. یەقینی هەیە و پسپۆڕە لە ئابووریدا و دەزانێ کێشەی ئێمەی میللەت کەمی داهات و کەمی پارە نیە لە وڵاتدا بەڵکو خراپی بەڕێوەبردنی وڵاتەکەیە. ئەو سیاسیەی دەیەوێت لە تیڤیەکانەوە، لە ڕۆژنامەکانەوە، لە تۆڕەکانی کۆمەڵایەتیەوە، لە ڕاگەیاندنەوە، لە کۆڕ و سیمینارەوە قەناعەت بە میللەت بکا کە هاوبەش بێ لە قەرزدا، یانی ئەگەر قەرزار بوو وڵاتەکەمان بودجە کەمی هێنا ئەبێ میللەت شانی بداتە بەر دوایی لە بودجە و موچەی ئەو دە کەم دەکرێتەوە، بەڵام ئەگەر پارە هاتە وڵاتەوە و بیرە نەوتەکانمان نەوتیان فرۆشت و داهاتمان هەبوو، ناوەڵا ئەوە بەشی میللەتی پێوە نیە، ئەوە بەس بەشی کۆمەڵە کاربەدەست و بنەماڵەی وڵاتەکەیە. لە غوڕما بەشداری تۆی میللەت، بەڵام لە غونما، لە دەستکەوتا بەشدار نی. لە غەرائیما بەشداری، بەڵام لە غەنائیما، لە دەستکەوتەکانی وڵاتا، تۆی هاوڵاتی حیچ ناچێتە سەر حیسابەکەت. بەڵام گەر وڵاتمان قەرزار بوو دەبێت نەوەی نەوەکەشت ئەم قەرزە بداتەوە. ئەو سیاسیە کۆیلەیە کە لە حەقیقەتیشا دەزانێ ئەو قسانە ڕاست نین. ئەو موفتیەی، ئەو مەلایەی کە ملی دەیان دەقی شەرعیت بۆ دەشکێنێ بەس بۆ ئەوەی قەناعەت بە هاوڵاتی و ئەهلی مزگەوتەکەی بکا، کاربەدەست ئەگەر ستەمکاریش بێ گوێڕایەڵی کردنی هەر واجبە، هەر نابێ فزە بکەی، هەر خۆپیشاندان قەدەغەیە و ناشەرعیە، هەر ئەبێ بڵێی بەڵێ قوربان، تۆ گەورەی، تۆ سایەی خوای لەسەر زەوی، نعوذ باللە یەقینی هەیە کە ئەو قسانەی دژی پەیامی ئەسڵی ئیسلامە بەس بۆی پۆستەکەی لەدەست نەدا بۆ ئەوی مینبەرەکەی لەدەست نەدا بۆی ئافەرینێکی کاربەدەستەکان بەدەست بێنێ بۆ ئەوەی موچەیەکی لابەلای بۆ ببڕنەوە بۆی مناڵێکی بۆ تەعین کەن بۆی خێزانەکەی موچەیەکی هەبێ هەموو ئەو ناشەرعیانە قبوڵ دەکا تخوا تۆ ئازادی یان کۆیلەی داواکارم لە خوای پەروەردگار وشیارمان کاتەوە یاڕەبی خوای پەروەردگار لە کۆیلەیی بمان پارێزی تۆ ئێمەت بە ئازادی دروست کرد یا اللە بە ئازادی بژین بە ئازادی بمرین بە ئازادی قسە بکەین خوایە وڵاتمان پڕ بێت لە ئازادی ڕاستەقینە یاڕەبی خوای گەورە ئەو کەسانەی کەوا قسەی خێر دەکەن نەسیحەتیان هەیە دڵسۆزن ڕەخنەی بنیادنەر دەگرن ئامانجیان خۆشبەختی ئەم وڵاتی کوردستان و میللەتی گەلی کوردە موسڵمانەیە یاڕەبی خوایە مۆفەقیان کەی یاڕەبی خوا ماستاوچیەکان کۆیلەکان بەرژەوەندی خوازەکان دەمیان داخەی پۆست و پلەیان لە ژێر دەستا دەرێنی یاڕەبی خوایە بەخۆیانەوە مەشغوڵیان کەی هیچ کە نەبنە مایەی نان بڕینی خەڵکی نەبنە مایەی سەرلێشێواندنی ئەوانەش کە کارێکیان لە وڵاتا بەدەستە یا شافی یا اللە شیفای نەخۆشەکانمان بدەی ڕەحم بە حاڵی دڵ بە خەمەکانمان بکەی هەموو لایەکمان دڵخۆش کەی گرفتەکانمان لابەی ڕەحم بە مردووەکانمان بکەی لە گوناهەکانی هەموو لایەکمان خۆش بی تاعەت و عیبادەتی ئەم جومعەیەمان لێ قبوڵ کەی آمین آمین والحمد للە رب العالمین.